ئەو ژنەی بوو بە مۆتەکەی کۆمارەکان و دۆناڵد ترەمپ پێش چوار ساڵ دەیگوت، ترەمپ لە لای من وەک ئەو پیاوە وایە کە لە پشتی پەردەی فیلمی جادووگەری ئۆز سێبەرێکی گەورەی دروست کردووە، بەڵام کاتێک پەردەکە لادەبەیت پیاوێکی بچووکە. کامالا دێڤی هاریس، یەکەم جێگری ژنی ڕەشپێستی سەرۆکی ئەمریکای زلهێز. In this election, we each face a question, something different. We choose freedom. تۆ بڵێی داواکاری گشتی و سیناتۆرێکی ژن لەگەڵ سەرۆکێکی مشتومڕهەڵگر و پاسەوانێکی گەورەی کورسی سەرۆکایەتی کامیان بیبەنەوە و ئەسپی سەرۆکایەتی خۆیان تاو بدەن. کامالا هاریس وەک کچی ئەو دایک و باوکانەی کە بە عەرەبانەیەکەوە هێنایانن بۆ وەرگرتنی مافە مەدەنیەکانیان لە تەمەنێکی بچووکەوە ڕووبەڕووی نادادپەروەری بووەوە، زۆری نەخایاند ئەو هەژموونەی منداڵی بردە ناو هۆڵەکانی دادگاکان و وەک لە نووسینگەی داواکاری گشتی دەستی بە کار و هەوڵەکانی کرد بۆ نزیکبوونەوە لە پۆستی سەرۆکایەتی ئەمریکا و دیموکراتەکان. Let's fight for it, let's vote for it and together let us write the next great chapter in the most extraordinary story ever told. لە دوای کۆتا نامەی سەرۆکایەتی جۆ بایدن لە 21 ی حەوتی 2024، هەوڵەکان بۆ هاریس هێواش هێواش نزیکی دەکردەوە لەو ئامانجەی کە خەونی دەیان ساڵەی بوو. ئایا کامالا هاریس وەک یەکەم کاندیدی ژنی ڕەشپێست دەبێتە یەکەم سەرۆکی ژنی ئەمریکا یاخود لە شوێنی خۆی دەمێنێتەوە و درێژە بە خەباتی سیاسی خۆی دەدات؟ هاریس کەسایەتیەکی خۆڕاگر و بە سیاسەتە، وەک پیرەمیردی شاعیر دەڵێت، بۆ دەربەدەرێ مەکەوە سەما، ئەگەر چاک بوایە لە جێی خۆی دەما. ئایا کامالا هاریس بەم تێڕوانینەوە سەیری ترەمپ دەکات و لێی ناترسێ؟ یاخود ترەمپیش خۆی مات داوە و ئەو کورسیەی هەر لێ دەسێنێ؟ لە دوای دوو هەفتە لە نامەکەی بایدن خێرا دیموکراتەکان کەوتنە خۆیان و کامالایان کردە کاندید و وا شەڕی گەورە لە پێناویدا دەکەن. لە ماوەیەکی کەمدا کامالا 310 ملیۆن دۆلاری وەک بەخشین بۆ هەڵبژاردنەکان کۆکردەوە کە دوو هێندەی پارەکەی ڕکابەرە کۆماریەکەیەتی. کامالا هاریس کەسێکی لێزانە لە یاسادا، بەو پێیەی کە ماوەیەکی باش بوو هەڵبژێردرابوو بۆ یەکەمین داواکاری گشتی قەرەباڵغترین شاری ئەمریکا، کالیفۆرنیا. کامێلا ئافرەتێکی ئیشکەر و بە ئەمەک بووە بۆ بایدن و بۆ ئەمریکا، بەو پێیەی ناوهێنانی لە پێشینەی ناوی ئەو سیاسیانەدایە کە لە کابینەکەی بایدندا ناویان دەهێنرێت. دوای چوار ساڵ لە هۆڵی کۆبوونەوەکانی دیموکراتەکان، هاریس هەستایەوە و گوتی، بەڵێن بێت کارنامەیەکی پێشکەوتنخوازانە پێشکەش بکەم کە ئەو خێزانانەی لە چینی ناوەڕاستدان وەک خێزانەکەی خۆم بەرزیان بکەمەوە و ویستیان بۆ باشترکردنی ژیانیان بهێنمە دی. وتیشی، ئەم بابەتە بۆ من زۆر کەسییە و تایبەتە، چینی ناوەڕاست ئەو چینەیە کە منی لێ دروست بووم. کامالا لە ئۆکلاند لە ویلایەتی کالیفۆرنیا لە دوو دایک و باوکی کۆچبەر لەدایک بووە. دایکی لەدایکبووی هیندستانە و باوکی لەدایکبووی جامایکایە. دایک و باوکی لە تەمەنی پێنج ساڵیدا جیابوونەتەوە و بە پلەی یەکەم لەلایەن دایکی تاقانەی هیندۆسەوە پەروەردە بووە. شیامالا گۆپالان هاریس، توێژەری شێرپەنجە و مافە مەدەنیەکان، چالاکوانێک لە ڕێڕەوی هەڵمەتی هەڵبژاردنەکاندا. کامالا هاریس دەڵێت، هەمیشە ئەو وانانەی لە دایکمەوە فێربووم، منیش فێری منداڵەکانمی دەکەم، ڕاستە ئەو توندڕەو بوو، بەڵام بوێریش بوو، ئەو فێری کردین هەرگیز گلەیی لە نادادپەروەری نەکەین، بەڵکو هەوڵبدەین. شتێک لەبارەیەوە بگۆڕین. کامالا ئێستا لە ڕکابەریدایە لەگەڵ یەکێک لە دەوڵەمەندترین بازرگانەکانی جیهان و لە ڕکابەریدایە بۆ دانیشتن لەسەر ئەو کورسیە کە هەژموونی جیهان دەخاتە نێوان پەنجەکانی دەستی و بڕیارەکانی دەتوانێت بەشێکی زۆر لە وڵاتانی جیهان بدات بەیەکدا و دەشتوانێت بەشێکی تری لە ڕەزالەت دەربهێنێت. ئەمانە هەمووی قابیلی ڕوودانن بۆ کامالا هاریس لە بەرواری پێنج ی یانزەی 2024 کە ڕۆژی هەڵبژاردنی سەرۆکی ئەمەریکای زلهێزە.